سڵاو فێرخوازانی ئازیز و لە وانەیەکی تردا هاتمەوە خزمەتتان ئەم وانەیەش وانەیەکی زۆر بەسوودە تا کۆتایی وانەکە لەگەڵمدا بن لەم وانەیەدا باسی Ja oder Nein Fragen دەکەین Ja oder Nein Fragen بزانین Ja Nein Fragen چییە پرسیاری Ja oder Nein بەڵێ و نەخێر بزانین چییە کەسێک پرسیارمان لێ ئەکات نمونە ئەڵێ کار دەکەیت نان دەخۆیت یاخود هەر شتێکی دی دەکەیت ئەڵین بەڵێ یاخود نەخێر نمونە لە ماڵەوەیت کاتت هەیە یا هەر شێوازێکی تر ئێمە لێرەدا ڕستەیەکی ئاسایی دەنووسین و کە ڕستەی ئاسایی و پرسیار نییە نمونە du wohnst in Berlin ئەمە ڕستەیەکی ئاسایی و ڕستەکە پرسیار نییە نمونە du wohnst in Berlin تۆ لە بەرلین نیشتەجێیت تۆ لە بەرلین نیشتەجێیت. سەیری ئەم ڕستەیە کەن ڕستەیەکی تەواوە و هیچ پرسیار نییە و کە مانای وایە ئێمە دڵنیاین کە تۆ لە بەرلین نیشتەجێیت. ئەی ئەگەر باشە ئەم ڕستەیە بکەین بە پرسیار چی ئەکەین؟ ئەڵێین wohnst du in Berlin یەکسەر ڕستەکە ئەبێ بە پرسیار. بۆ سەیرکەن لێرەدا فرمانی wohnen لێرەدا ئەمە ئەیبینین فرمانی wohnen wohnst du پرسیارە لێرەدا du تۆ لە پێشەوەیە و لە جێگەی دووەمە ئەیبینن ئەمە فرمانەکەیە Verb فرمان لە بەشی لە جێگەی دووەمە du wohnst in Berlin ئێمە دڵنیان کە تۆ لە بەرلین نیشتەجێ du wohnst in Berlin تۆ لە بەرلین نیشتەجێیت. وە وتمان ئەگەر بیکەین بە ڕستەیەکی پرسیاریی ئەڵێین wohnst du in Berlin تۆ لە بەرلین نیشتەجێیت؟ سەیری پرسیار یەکسەر بوو بە ڕستەیەکی پرسیاری بۆ فرمانمان خستە پێشەوە دامەنا سەریکەن دوای ئەوە نیشانەی پرسیار دائەنێین ئێمەیش بە بەڵێ یاخود نەخێر وەڵامی ئەدەینەوە یا ئەڵێین یا نمونە ich wohne in Berlin ئەتوانین ڕستەکە بە تەواوی بنووسین یا بە Ja oder Nein بە بەڵێ یا نەخێرێ ئەتوانین جواب بینەوە بەڵێ من جواب ناوە لێرەدا wohnst du in Berlin تۆ لە بەرلین نیشتەجێیت ئێمەش وەڵامی ئەدەینەوە ئەڵێن یا ئەگەر لە بەرلین نیشتەجێ بین سەیرکەن ja Ich wohne in Berlin بەڵێ من لە بەرلین نیشتەجێم من لە بەرلین نیشتەجێم یاخود ئەڵێین Nein بیگۆڕین سەیکەن با ڕستەکە بگۆڕین بڵێ نەخێر من لە بەرلین نیشتەجێ نیم سەیرکەن Nein ich wohne nicht in Berlin نەخێر من لە بەرلین نیشتەجێ نیم. سەیرکەن بەم شێوەیە وەڵامی بەڵێ و نەخێرەکە ئەتوانین بە یا بە بەڵێ یاخود بە Nein نەخێر وەڵامی ئەم پرسیارە بینەوە ئەم ڕستە وەک لێرەدا ئەیبینین wohnst du in Berlin ئەتوانین بڵێین ja بەڵێ ich wohne in Berlin ئەگەر لە بەرلین نیشتەجێ بی یا وەڵامەکەیتی بەڵێ و ئەشتوانی بڵێ ja ich wohne in Berlin بەڵێ من لە بەرلین نیشتەجێم یاخود بە یەک یا بە بەڵێیەک جوابی ئەدەیتەوە کە تۆ لە بەرلین نیشتەجێیت یاخود Nein نەخێر لە من لە بەرلین نیشتەجێ نیم Nein ich wohne nicht in Berlin من لە بەرلین نیشتەجێ نیم نەخێر من لە بەرلین نیشتەجێ نیم سەیرکەن زۆر ئاسانە وەک بینیتان ئەمە لێرەدا du تۆ wohnst in Berlin ئەمە ڕستەیەکی تەواوە و پرسیار نییە ڕستەیەکی ئاساییە du wohnst in Berlin تۆ لە بەرلین نیشتەجێیت کەوایە تۆ لە بەرلین نیشتەجێیت و ئێمە دڵنیاین دەزانین کە تۆ لە بەرلینی ئەگەر پرسیار کەین وەک وتمان فرمانە خەینە ئێرەوە سەیرکەن wohnst du in Berlin تۆ لە بەرلین نیشتەجێیت نیشانی پرسیارمان داناوە پرسیارەکەین. ja بە مانای بەڵێ، nein بە مانای نەخێر. وەک وتمان بە یایەک بە بەڵێ یا نەخێر دەتوانی جواب بیتەوە، ئەشتوانی وەڵامی بدەیتەوە بڵێ ja ich wohne in Berlin، بەڵێ من لە بەرلین نیشتەجێم. و یاخود ئەتوانین بڵێ nein ich wohne nicht in Berlin، نەخێر من لە بەرلین نیشتەجێ نیم. بەم شێوەیە پرسیار و وەڵام ئەکەین، پرسیار ئەکەین لە کەسێک کە کەسێک چی ئەکات، کارێک ئەکات. نمونە ڕستەیەکی تر دابنین، نمونە ئەنووسم ڕای با ئەم ڕستەیە ئەنووسم du nach نمونە ئینگلاند دەنووسم. ئەمە سەیرکەن بوو بە ڕستەیەکی پرسیار، نیشانەی پرسیار دانین. سەیری فرمان کە فرمان لە سەرەتاوەیە هەمیشە. ئەمە فرمانی reisen ە، ئەمە فرمانی wohnen ە ئەسڵی فرمانەکە. ئەگەر بۆ کەسی دووی تاک تۆ بەکاری بێنین ئەڵێ reist du nach ئینگلاند، nach بۆ سەفەر ئەکەیت، سەفەر ئەکەیت بۆ ئینگلاند، بۆ ئینگلتەرا. ئێمە ئەتوانین بڵێن ja زۆر زۆر بە ئاسانی، یاخۆ دەتوانین بڵێن nein. ئەمە وەڵامەکەیەتی. زۆر زۆر ئاسانە. ئەتوانین ڕستەکە وەکو خۆی بنینەوە، بنووسینەوە، بڵێن ja ich reise nach ئینگلاند، بەڵێ من سەفەر ئەەکەم بۆ ئینگلیز، ئینگلتەرا. یا نمونە ich reise nach ئینگلاند. سەیرکەن هەمیشە ناو بە گەورە ئەنووسێ، ئینگلاند ناوە، ئینگلاند ناوە هەمیشە بە گەورە ئەنووسێ. و کۆتایی ڕستەیش هەمیشە خاڵێک دائەنێن، Punkt ێ دائەنێن، خاڵێک هەمیشە دائەنێن. و وەک هەمیشە پێتان ئەڵێم لە زۆر زۆر گرنگە، زۆر کەس هەڵە ئەکەن، هەمیشە سەرەتای ڕستە بە پیتی گەورە ئەنووسێ. سەیری سەرەتای ڕستەکان کەن، هەمیشە بە پیتی گەورە سەرەتای ڕستە، Kapital groß بە ئەڵمانی پێی دەڵێن، بە گەورە ئەینووسین، بۆ ئەوەی بە شێوازی ڕێزمانی گراماتیک هەڵە نەکەین. هەمیشە دەستپێکی ڕستە بە گەورە ئەنووسرێت و کۆتاییمان بە ڕستە هێنا هەمیشە خاڵێک دائەنین، وەک لێرەدا ئەیبین خاڵەکە ئەیبینین، ئەو خاڵە دائەنین، سەیکن لێرەدا نقطەیەک دائەنین. و کاتێکیش پرسیارمان کرد، ڕستەی پرسیاری، ڕستەی پرسیارمان کرد بەم شێوەیە نیشانەی پرسیار دادەنین. سەیرکەن زۆر زۆر ئاسانە. با چەند نمونەیەکی تریشتان بۆ دانێم بۆ ئەوەی زیاتر و بە جوانی تێبگەین، کە بزانین چۆن زۆر زۆر بە جوانی بەکاری بێنین. لێرەدا با ئەمە بنووسین lernst du Deutsch. سەیرکەن ئەمە ڕستەیەکی پرسیاریە. سەری فرمانی lernen کەن، lernen لە سەرەتاوە دامانە بۆ کەسی دووەمی تاک du lernst du Deutsch، فرمان لە جێگەی یەکەم سەرەتاوە دائەنین، دوای ئەوە du یەتە ئێرە شوێنی دووەم و دوای ئەوە Deutsch. Deutsch بە مانای زمانی ئەڵمانی دێت، lernst du Deutsch. و ئێمە لێرەدا جوابی ئەدەینەوە، ئەڵێن ja بەڵێ یاخود ئەڵێن nein. زۆر زۆر ئاسانە. بەم شێوەیە ئەمە پێی ئەڵێن Ja oder Nein Fragen. بەم شێوەیە هەر کەس پرسیاری لێکردین ئێمە بەم شێوەیە جوابی دەدەینەوە. یاخود نمونەیەکی تر gehst du nach Hause و نیشانەی پرسیار دادەنین. کاتێک پرسیارمان کرد نیشانەی پرسیار دادەنین. نمونە یا بەڵێ، من بەڵێ کە بە بەڵێ جوابمان داوە، ببورن ئەمە ئی ئەمە ڤی نییە، لێرەدا ئەم هەڵەم کردووە. gehst du nach Hause، gehst ئەو فرمانەکە گێنە، gehst du nach Hause دەڕۆیتەوە بۆ ماڵەوە، ja ئەڵێن بەڵێ یاخود nein. بەم شێوەیە وەڵامی دەدەینەوە. یاخۆ دەتوانین بڵێن ja ich gehe nach Hause. خاڵێک دادەنێن. ئەمە ڕستەکە جوابی ئەم ڕستەیە بوو. Gehst du nach Hause دەڕۆیتەوە بۆ ماڵەوە سەیر نیشانەی پرسیار بکەن. فرمان لە سەرەتای ڕستەوە بەم شێوەیە دەستی پێکرد. ڕستەکە بێ بە ڕستەیەکی پرسیاری پرسیاری ڕستەی پرسیاری بەڵێ یاخود نەخێر. Gehst du nach Hause تۆ دەڕۆیتەوە بۆ ماڵەوە ئێمەش ئەڵێین یا بەڵێ یاخود دەڵێن nein نەخێر. ئەتوانی بڵێ یا بە یا جوابی بیتەوە یاخود ڕستەکە دووبارە بڵێیتەوە ja ich gehe nach Hause من دەڕۆمەوە بۆ ماڵەوە یاخود دەڵێی nein بەم شێوەیە وەڵام دەدەینەوە. Nein, ich gehe nicht nach Hause. نەخێر من ناڕۆمەوە بۆ ماڵەوە. خاڵێک دادەنێن. سەیری کەن ڕستەکان هەمیشە سەرەتای بە گەورە ئەنووسرێت. ئەمە لێرەدا nein ich gehe nicht nach Hause. نەخێر من ناڕۆمەوە بۆ ماڵەوە. ئەمە جوابی ڕستەکە و خاڵێک دانێن لێرەدا. ئا بەم شێوەیە ئەتوانین هەمیشە ڕستەی پرسیاری دروست بکەین. بەم شێوەیە ڕستەی پرسیاری دروست بکەین هەر کاتێک بمانەوێ یاخود نمونە کەسێک وتی بۆ زیاتر نمونە دانێن بۆ ئەوەی زیاتر تێبگەن و کە بە جوانی بتوانن بەکاری بێنن. لێرەدا با ڕستەیەکی تریش دانێن. Trinkst du نمونە من قاوە نووسم. Kaffee Kaffee قاوە دەخۆیتەوە. Trinkst du Kaffee قاوە دەخۆیتەوە. سەیکەن پرسیار نیشانی پرسیارمان دانا. من یاخود دەڵێم یا بەڵێ یاخود ئەڵێین نەخێر. بەم شێوەیە ئەگەر خواستی لەسەری بی قاوە بخۆیتەوە ئەڵێ بەڵێ، ئەگەر نەشت ویست ئەڵێی nein نەخێر. ئەمەی بینیتان ja nein Fragen پرسیاری بەڵێ و نەخێر بەم شێوەیە ئەتوانین هەموو کاتێک ڕستەی پرسیاری بەڵێ یاخود نەخێر دروست بکەین کە زۆر زۆر ئاسانە. فرمان لە سەرەتاوە بەم شێوەیە دانین. فرمانەکان سەریکەن ئەم ڕستانەی فرمانم داناوە لە سەرەتاوە بە پیتی گەورە capital groß مەسەلە دەست پێ ئەەکەین و ڕستەکە نیشانەی پرسیاری لێدا ئەنین و بە یا بە بەڵێ یاخود نەخێرێ جوابی ڕستەکان دەدەینەوە. هیوادارم سوودمەند بووبێتن. تا کاتێکی تر بەختەوەر بن، سەرکەوتوو بن.